سڵاو خوێندکارانی خۆشەویست لە وانەی دووەمین لە چاپتەری شەشی پۆلی 12 کە بابەتی لێنزلۆیە یەکێکە لە بابەتە زۆر گرنگەکان و زۆربەی ساڵ پرسیار لە لێنزلۆ یەتەوە. لێنزلۆ تەلەبە زۆر کێشەی هەیە هیوادارم بەم ڤیددیۆیە بتوانم کە ئەو کێشانەتان هەل بکەم و بتوان دەرەجەی تەواوەتی لە بابەتی لێنزلۆ بەدەست بێنن ئینشاءڵڵا. لێنزلۆ چییە؟ لێنزلۆ state that the magnetic field of the induced current is in the direction opposite to the chain that created. يعني أو magnetic field که بهۆی کەرنتێکەوە دروست بووە is in the direction opposite to the chain that created. جا بامەد بۆ explain کەم جەماعەت. ئێمە لە دەرزی پێشوە باسی چیمان کرد؟ وتمان ئەگەر کۆیل و فوایرێکمانە بێیان کۆندەکتەرێکمان هەبێت. ئێستا ئەمە کۆندەکتەرەکەیە. با بڵێن ئەم کۆندەکتەرەمان هەیە. و بۆی ئەلکتریسیتی ئیندیوس بێ پێویستمان بە چیشێ؟ پێویستمان بە ماگنێتێکەیە. ئەمە ماگنێتێکە. خۆتان نەزانن ئەم ماگنێتە magnetic fieldی هەیە. So if you move the magnet inside the coil, then magnetic flux is going to change and current is induced inside the conductor. ئەمە هەروەی پێشوە کە باسمان کرد. یعنی ئەگەر ئەم کۆندەکتەرە یان ئەم ماگنێتە کۆندەکتەرەکەش هەڕاستە ئەوە بیجوڵێنیت بەڵام ئەگەر ئەم ماگنێتە بچێتە ناوی if the magnet is moving toward a coil, then magnetic field is going to change. کام magnetic fieldانە change بوون بۆی ئەم قەراغەوە خۆتان زان فیلدەکان لە نۆرسەوە چن بۆ ساوز ئەم قەراغانە فیلدەکە changeەکە magnetic flux کە change بوو then current is induced inside the coil. ئەم کەرنتە کە لێرە induce بێ ئەمە solenoid ئێمە لە چاپتەری 5 باسمان کرد. If a current is passing through a solenoid it became a magnet. یعنی ئێسامیش بۆمە ماگنێت لەبەرەوەی تۆ ماگنێتێک approach کردووە لێرە change لە magnetic flux ڕوویاوە کەرنتێک induce بووە لە ناو ئەم solenoidە. ئێستا ئەم solenoidە کەرنتی پیاڕۆ. وەکو پێم وتن یەکێک لە پۆینتە گرنگەکانی solenoidەوەیە if current is passing through it became a magnet. کاتێ ئێسامەش ماگنێتێکە. بەس ئەم ماگنێتە کێ دروستی کرد؟ ئەم ماگنێتە یان ئەم سۆرسە دروستی کرد کە لێرە هەمانە. کاتە ئێستا حالەن چەند ماگنێتمانێ دوودانە. یەکێکیان با بڵێن ئۆریجینەڵەکەیە بەس ئەوەی تریان بەوەی ئۆریجینەڵەکەەوە دروست بووە. باشە ئێستا ئەمە حالەن کەرنتی پیاڕۆ. ئەم کەرنتی کە بێرەیە ڕۆشتووە magnetic field دروستەکە. When a current is passing through a conductor, then magnetic field is produced. ئێمە ژەڵێن چی؟ لێنزلۆڵە چی؟ The magnetic field of the induced current. یعنی ئەو magnetic field-ی کە ئێستا لێرەیە بەهۆی کەرنتەکەەوە دروست بووە نەک ئۆریجینەڵەکە is in the direction opposite to the chain that created. ئێستا زدی ئەو ئاوەستێک کە دروستی کردووە. من هەموو جارێ لێرە بە تەلەبە ئەڵێم کۆیل بێوەفایە بەس سەبەبی هەیە. سەبەبی هەیە کە ئۆپۆزیتی ئەوەستێک کە کریێتی کردووە. یعنی ئەگەر ئەم ماگنێتە نەبووایە قەت ئەمە نابوو بە ماگنێت قەت کەرنت لێرە ئیندیوس نابوو. بەس بۆچی ئەمە زدی ئەوەستێ؟ ئۆکێ ئەتوانین بڵێن لە سەرەتای ئەمە ئەم کۆیلە بێوەفایە بەرامبەر ئەم ماگنێتە ئەمە بۆ بە ماگنێت بە بۆنەی ئەمەوە بەس بۆچی ئۆپۆزیتی ئەوەستێ بۆ زدی ئەوەستێ ریزن هەیە کە تۆزێکتر ریزنەکە باسەکەین. جەماعەت گرنگترین شت لێرە ئەوەیە کە تۆ بزانیت لە لێنزلۆ چۆن بتوانیت پوڵەکانی ئەم ماگنێتە تازەیە دروستکەی و چۆن بتوانیت دایرکشنی کەرنتەکە بدۆزیتەوە. لەبەر یەکێک لە ئەپلیکیشنەکانی لێنزلۆ چییە؟ is use it to determine the direction of the induced current. ئەمە پرسیاری بە کەلۆری ئەڵێ لێنزلۆ is used to find or to determine which of the following. ئەبێت تۆ بزانی کە لێنزلۆ بۆ ئەم ریزنە بەکارهێنین کە دایرکشنی ئەو کەرنتی پێ بدۆزینەوە کە لە ناو ئەم سۆلینۆیدەیە دروست بووە. چۆن بتوانین دایرکشنی ئەم کەرنتە بدۆزینەوە لە ڕێگەی دەفینیشنەکەەوە. ئەو کەرنتی کە لێرەیە دروست بووە وەکو پێم وتن is opposite یان is in the direction opposite to the chain that created. زدی ئەوە ئەوەستێک کە کریێتی کردووە. چۆن ئەتوانێت زدی بۆستێ؟ ئەلێرەیە تۆز تەرکیزکەن جەماعەت. ئەلێرەیە ئاگادار بن بۆ ئەوەی کە ئەم ماگنێتە تازەیە ئۆپۆزیتی ئەمە بۆستێ خۆتان نزانە ئەمە لێرە ئەپرۆچم کردەوە. ئەمە لێرەیە ماگنێتەکەم ئەپرۆچ کردەوە. بۆی ئەمە ئۆپۆزیتی بۆستێ ئەبێ ئەم لای خۆی بکا بە نۆرس و ئەم لای خۆی بکا بە ساوس. لەبەری ئێستا کە من محاولە بکەم ئەم ماگنێتە بخەمە ناو ئەمەوە لەبەری ئەم لای خۆی کردووە بە نۆرس ریپڵشن فۆرس دروستە بێ کە ریپڵشن فۆرسیش دروست بوو تەمان چیەکە لەو حاڵەتەیە ئۆپۆزیتی ئەوەستێ. کاتە لێرەیە ئەبێ بزانیت لە هەموو حاڵەتی ئەپرۆچینێکە ریپڵشن فۆرس دروستە بێ بۆی ئۆپۆزیتی بوەستێ. ئەم ریپڵشن فۆرسە ئەگەر ئەمە نۆرس بوو ئێرە بێ بە نۆرس ئەگەر ئێرە ساوس بوو ئەم خۆیەکە بە ساوس بۆی نێڵێت ماگنێتەکە ئەپرۆچیکە ئۆپۆزیتی بۆستێ. کاتەمە یەکێک لە پۆینتە زۆر گرنگەکان کە توی خوێندکارە بێ بزانیت ئەم پوڵانە بدۆزیتەوە یان دیاری بکەیت چونکە ئەگەر نتوانی ئەم پوڵانە نەزانی کام لە نۆرسە کام لە ساوسە ئەوە تووشی کێشاپی. بەڵام یەک نۆتی زۆر بچووک لە هەموو حاڵەتی ئەپرۆچینێکە ئێتر ئەگەرم کۆیلە ئەپرۆچی
ماگنێتەکە بکەین یان ماگنێتەکە ئەپرۆچی ناو کۆیلەکە بکەین هەمیشە ریپەلشن فۆرس دروستە بێ بۆی ریپەلشن فۆرس دروست ببێ ئەبێ و دوو پوڵی کە هەمانە لایک پول بن ینی نۆرز بوو ئەبێمە بکەی بە نۆرز ساوز بوو ئێرە بێ بکەی بە ساوز ئەمە ستێپی یەکەم ستێپی دووەم how to determine the direction of the induced current you have to use right hand rule هەرەوەی کە لە چاپتەری پێنج خوێنەوانە یعنی ستێپی یەکەم کە دوایەوەی کە پوڵەکانە دیاری کرد then use right hand rule in order to determine the direction of the induced current remember that your thumb is always toward the north pole of the magnet يعني دائما أم پنجە گەورەیەت ئەبێ ڕوو بکاتە نۆرسی ماگنێتەکە the fingers indicate the direction of the induced current طبعا لە ئیمتحانی بەکەلۆری احتمالي ڕسمێکی یاوات بۆ بێتەوە ئەلێرەیە ڕیزستەنسێکت بۆ دانێ پێش دەڵێکی ئەڵێ find the direction of the induced current inside the resistor يعني پێت ناڵێ لێرەیە چۆنە لەناو ئەم ریزستەرەیە پێتەڵێ directionی کەرەنتەکە چۆنە so how to find the direction of the induced current inside the resistor use right hand rule چۆن right hand rule دیارێکین جەماعەت ئەبێ پەنجە گەورە always point the north of the magnet يعني پەنجە گەورە دایما ڕۆ نۆرس بێت کاتەمە ڕێگە ڕاستەکەی تۆ بە هیچ شێوازێک نابێت دەستت بەم شێوازە بگری چوێسە your thumb is toward the south pole کامە غەڵەتە ئەبێت دایما ڕۆ نۆرس بێ ئەمە لە چاپتەری پێنج بە باشی فێری بوویت ئەی چۆن بتوانین دایرکشنی کەرەنتەکە دیاریکەین the fingers indicate the direction of the induced current سێری کەن جەماعەت پەنجە گەورەم بۆ ئەوەیە بەپێی ئەم ڕسمە بێ کە لە بەردەستیەمەیە چۆن نوشتانەوەی پەنجەکانم بە دەوری کۆیلەکەیا بێت بەم شێوازە یعنی ئەم کەرێنتەکە بێنە بە چای خۆ دەمەکرد کۆیلەکە بێت ئەم کەرێنتیان پەنجەکانمە بێ لە پشتەوە بچنە سەرەوە لە پێشەوە بێنە خوارەوە ینی ڕێگۆکۆ ڕسمی کە کردومانە ئەگە دیقەتی بن بەشێک لە وارەکان لە پشتەوە و بەشی کاتونەتە خوارەوە یعنی ئەم کەرێنتی کە هەمانە لە پشتەوە چۆتە سەرەوە و لە پێشەوە هاتۆتە خوارەوە یعنی لە دی پشتەوە ئالێرەوە کەرێنتەکە چۆتە سەرەوە لە بەشی پێشەوە کەرێنتەکە هاتۆتە خوارەوە باشە ها فۆڵەویکە ئەکە بێتە خوارە بەم شێوازە ئاڕوا لە دی پشتەوە چێتەوە سەرەوە ئەکە دیقەتی بین دارێکشنی کەرەنە ناو ڕیزستەرەکە لە لێفتەوە بەرەوکوێ بەرەو ڕایتە هەنی ئەکرد بۆت هاتەوە ئەم ڕسمە ئەڵێ the direction of the induced current inside the solenoid is from left to right کاتە بەم شێوەیە تۆ توانیت دارێکشنی کەرەنت لە ناو سۆلینۆیدەکەی بدۆزیتەوە کاتە وەکو بیرێنانەوەیەک جارێکتر لەنزلۆ ئەکرد بۆت هاتەوە لە ئیمتحانە ئەڵێ یان بۆچی باشە سوودی چیە لەنزلۆ is used to determine the direction of the induced current چۆن توانیمان دارێکشنی induced کەرەنتەکە بکەین وتمان ئەو ماگنەتیک فیلدەی کە بۆی ئەم induced کەرەنتەوە دروست بووە is always in the opposite direction to the change that created یعنی دایمە زدی ئەوە ئەوەستێک کە کریێتی کردووە یەکەم ستێپ وتمان ئەم پوڵانە دیاریەکەین ئەبێ ئەم دوانە دایمە لایک پول بن ساوز بوو ساوز بێ نۆرس بوو نۆرسە چونکە دایمە لە ئەپرۆچینە ریپەلشن فۆرس دروستە بێ کە تۆ توانیت ئەم نۆرس و ساوسە دیاریکەی ئەو کاتە بە ڕایت هاند ڕول زۆر زۆر بە ئاسانی توانی دایرکشنی کەرێنتەکە بدۆزیتەوە بە حاڵەتێکی موڤین ئەوەیش بکەین ئێستا حاڵەتی ئەپرۆچ بوو ئێستا من کۆیلێکی ترت بۆ دروستەکەم ئەم جارەیان با بڵێن دوایش کۆمەڵێک ئێگزامپڵی تر پێکەوە هەلەکەین ئەمە ڕێزیستانسەکە بێت هەلێرەیە مەگنێتێکمان پێویستە خۆتان نەزانن ئێستا حالیان بەم شێوازە ڕسمەکەت بۆ دروستکەم current is not induced inside the solenoid مامۆستا تۆ ناڵی current induced بێت با پێت بڵێن بۆچی ئێستا حالیان دروست نابێت لەبەری کۆندەکتەرەکەت هەیە مەگنێتەکەت هەیە بەڵام ڤیلۆسیتیت نییە ینی هیچ کامیەکیان لەم دوانە نەجوڵاوە لە ئیمتحانی بەکەلۆری سەهمێکی لەم بابەتت بووەکە ینی ئەمە لە ناو مەگنێتەکەەوە هاتۆتە دەرەوە ینی the magnet is moving away inside the solenoid ینی ئەمە لە ناویە هاتۆتە دەرەوە بەس ئەمەیان ئەچێتە ناوی کاتە لێرە ئێستا حالیان current is induced inside this solenoid باشە مادەمە لێرە current induced بووە due to change in the magnetic flux ئەی چۆن ئۆپۆزیتی ئەمە بۆستێ تەمام با لێرە بۆتان بنووسم is moving away بۆی لێتان تێک نەچێ ئەمە لێرە لە حاڵەتی moving away يعني if a magnet is moving away from the solenoid still current is induced inside the solenoid بس ئەبێ ئۆپۆزیتی ئەمە بۆستێ چۆن ئۆپۆزیتی ئەوەستێ سێریکەن ئەمە دوورەکەێتەوە بۆی ئۆپۆزیتی بۆستێ ئەبێ ئەتراکتی کاتەوە لە کاتە لێریا چ جۆرە فۆرسی دروستە بێ ئەتراکشن من دایمە بە خوێندکارەکان مەڵێم بۆ ئەوەی کە زدی تۆ بۆستم ئەگەر حەز بکەی بیتە پۆلەکەەوە ئەگەر من ئۆپۆزیتت بۆستم ئەڵێم زەحمەنە بێ بچۆ دەرەوە ریپەلشن فۆرسێک دروستەکەم ئەگەر لە ژوورەوە بیت وەکو ئەمە لە حاڵەتی ژوورە بکەین بچیتە دەرەوە من چۆن ئۆپۆزیتت بۆستم ئەبێ ئەتراکت بکەم بڵێم نابێ بچیتە دەرەوە وەرەوە ژوورەوە کاتە لەم حاڵەتەیە ئاگادار بن لە حاڵەتی موڤینەوەیە
always attraction force is produced. باشە بۆی attraction force دروست ببێ ئەبێت چی لە ماگنێتە چونکەمە بۆ بە ماگنێت ماوەتەوەی کە تۆ نۆرس و ساوسەکە دیاریکەی چۆن نۆرس و ساوسەکە دیاریکەی لە حاڵەتی موڤینەوەیە always attraction force is produced. باشە بۆی attraction force هەبێ لێرەیە ئەمە نۆرسە کاتە ئێرە بێ بکەین بەچی بە ساوس. Remember that north and south is going to attract each other. بەم ڕێگایە تۆ توانی attraction forceەکە دروستکەیتەوە مادەم ئێرە ساوسە کاتە ئەم لای بێ بەچی ئەم لایە بێ بە نۆرس کاتە بەم ڕێگایە تۆ توانی بە ئاسانی نۆرس و ساوسەکان دیاریکەی هەر لە ڕێگەی definitionەکەەوە. باشە ئەمە ستێپی یەکەم بوو. ستێپی دووەم how to determine the direction of the current inside the solenoid, which is the most important one. You have to use right hand rule. لێرەیە بە عکسیەوەی پێشەوە بێ پەنجە گەورەم ڕۆ لەفت بێ بۆچی بەرەو لەفت لەبەری نۆرسەکەم بەرەو لەفتە و بەم شێوازەکەرەمە کۆیلەکە بێت ئەم حاڵەتەم هەیە یانەوە تا ئەبێ دەستم لە پشتەوە بەرم یان لە پێشەوە ئەگەر دەستم لە پشتەوە بەرم وەکوایە تۆ وایرێکت هەبێ ئەسەن دەوری سۆلینۆیدەکەی نابێ کاتە ڕێگەر دروستەکەوەیە کە چوار پەنجەکە بێ لە پێشی کۆیلەکەەوە بۆ سەرەوە بێت و نوشتانی پەنجەکانیشم بۆ ئەوتیوە بەم ڕێگای ینی لە پێشەوە کەرێنتەکە چۆتە سەرەوە لە دیوی پشتەوە کەرێنتەکە هاتوتە خوارەوە ها بەم شێوازە کاتە لە دیوی پێشەوە کەرێنتەکە چۆتە سەرەوە لە دیوی پشتەوە کەرێنتەکە هاتوتە خوارەوە بەم شێوازە بەردەوام بە ئەکە دیقەتی بێ دارێکشنەکە لە ناو ڕیزستەرەکە لە کوێوە بۆ کوێوە لە ڕایتەوە بۆ لەفتە کاتە تۆ بە ئاسانی ئەتوانی دارێشنی کەرێنتەکان دیاری بکەی لە ڕێگەی دەفنیشنەکەەوە یەک جاریتر بە بۆت بڵێمەوە چونگەم بابەتە زۆر گرنگە هەر کاتێک کۆیلێک ئەپرۆچی مەگنێتێ بکەین یان مەگنێتێک ئەپرۆچی سۆلینۆی دێ بکەین you have to know that the repulsion force is produced. بۆی repulsion force دروست بێ ئەم پوڵانە لایک پوڵ بن یعنی ئەم دوانە بێ دایمەوەکو یەک وا بن نۆرس بوو بیکە بە نۆرس ئەم لایە ساوس بوو بیکە بە ساوس کە تۆ توانی نۆرس و ساوسەکە دیاریکەیت لە ڕێگەی ڕایت هاند ڕوڵەوە بە ئاسانی توانی چی بدۆزیتەوە دارێکشنی کەرێنتەکە بدۆزیتەوە و لە حاڵەتێکە when the coil is moving away ئەگەر ئەم کۆیلە moving away بێ یان the magnet is moving away always attraction force is produced so the pull near each other must be unlike pull یعنی ئەگەر ئەمە نۆرس بۆ بێ بکەی بە ساوس ئەگەر ئەمە ساوس بۆ بێ بیکەی بەچی بیکەی بە نۆرس ئاگاداری ئەم نۆتە بە باشە لێرە حاڵەتێکمانەیە نۆتێکم بۆ نووسیمە always the produced magnetic field is opposite the change of the magnetic field وەکەوەی کە باسمان کرد پێشتر but remember that the field of the induced current does not oppose the applied field but rather than change in the applied field با ئەمە تێبگەێنن جەماعەت بۆ ئەوەی کە total field بە کۆنستانتی بمێنێتەوە لە هەردوو حاڵەتەکە ئێستا لەم حاڵەتەیە field is going to increase لەم حاڵەتەیە field is going to decrease in order to field strength remain constant ئەبێ ئەم attractionە ڕووبا لێرە ئەم repulsion ڕووبا بۆچی ئەم repulsion ڕووبا سێکەن کامە insertەکەین لێرە strength magnetic field increase ئەکا in order to remain constant بۆی increase نەکا ئەبێ repulsion دروست بێ بیکاتە دەرەوە لەبەر ئەم ڕیزنەیە ئێمەوا تێگەیشتن کام کۆیلە بێوەفایە بەس نا ئەیەوێت چی ئەیەوێت ئۆبەی conservation of energy بکات بۆی ئەنرژی بە کۆنستانتی بمێنێتەوە و لەم حاڵەتەشە when the coil is or magnet is moving away لێرە strength magnetic fieldەکە کەمەکە بۆی attract دەکاتەوە بۆی بە حاڵەتی کۆنستانتی بمێنێتەوە کاتاکە پرسیارێکی لەم شێوەت بواتەوە لە ئیمتحانە which of the following is obey the conservation of energy remember that lenz'slaw is obey the conservation of energy کامە زۆر گرنگە خوێندکار بیزانێ یەک پرسیاریتر هەیە کە لێرەیە ئەگەری هەیە بێتەوە و پێشتریش لە بەکەلۆری هاتێتەوە مەسەلەی دارێکشنی فیلدەکانە لە حاڵەتی ئەپرۆچە یان لە حاڵەتی ریپەلشنە دایمە ئاگادار بە جەماعەت ئەو فیلدانی کە هەمانە لێرە opposite direction یعنی ئەمە فیلدی هەیە the field is starting from north and end at south outside the magnet خۆ دەزانین لە ناو عەکسە بێتەوە چۆن کلۆز لوپە ئەمە دارێکشنی فیلدەکەیە بۆ ئەمەیان بۆ ئەمەش یانەمیش لە نۆرسەوە چێ بۆ ساوس باشە ئەکە دیقەت بین دارێکشنی فیلدەکان ئۆپۆزیتە ئەمە پێشتر پرسیاری بەکەلۆریە دایمە لە حاڵەتی ریپەلشنە یان لە حاڵەتی ئەپرۆچە فیلدەکان ئۆپۆزیت دارێکشنە ئەمە زۆر گرنگە کە توی خوێندکار بیزانی بەڵام لە حاڵەتی ئەتراکشنە یان when the magnet is moving away یان coil is moving away فەرق ناکە فیلد لە نۆرسەوە کاچێ بۆ ساوس ئەمیش لە سۆرسۆ لە نۆرسەکەەوە چۆتەوە بۆ ساوسەکە ئەکە دیقەتی بین دارێکشنی فیلدەکان چۆنە لێرەیە سیم دارێکشنە کاتە ئاگادار بن لێرە فیلدەکە دایمە سیمە لێرە ئۆپۆزیتە و لێرەش بە نۆتەکان
both نووسراون على this means that the both magnetic field have the same direction when you try the magnet moving away from the coil يعني حالتي attraction direction هردو magnetic field دكا سيما بس ليرة direction هردو magnetic field دكا چونا opposite وبا not هر همويت ليرة بو نووسراوة جارێکتر پێم خۆشە لێرە یەک دوو example هەلکەم بۆ ئێوە چونگەمە یەکێکە لە بابەتە زۆر گرنگەکان کە زۆربەی ساڵ پرسیاری تایەتەوە با بڵێن بە حکمیوانی هەردووکی لێرە نۆرس بووە با لێرە دوو ساوس هەڵکەین بۆ نەمە لێرە ساوسێک لە حاڵەتی moving ئەوەیە ئەمە moving ئەوەی ئەمەش لە حاڵەتی ئەپڕۆچایە چۆن بتوانین احتیمالیان پرسیارەت بۆ بێتەوە بڵێ determine the direction of the induced current inside the resistor تۆ زانی ئەمە lenz'slawە وازانی کە لە حاڵەتێکە ئەم مەگنێتە نزیکەینەوەیان دووری خەیتەوە current is induced inside the solenoid and the solenoid it became a magnet کە بوو بە مەگنێت لایکی بێت نۆرس بێ لایکی بێ ساوس بێت کە تۆ ئەبێ ئەمە خۆت دیاری بکەیت نۆرس و ساوسەکە دواییش you can use right hand rule in order to find the direction of the induced current so لە حاڵەتی approachە لێرە پێبوتن always repulsion force is produced کاتە لێرە دایما چی دروستە بێ repulsion دروستە بێ ئاگادار بە ئەمە لێرە repulsion باشە بەڵام لە حاڵەتی moving ئەوەیە دایمە چی دروستە بێ attraction باش مادەم لێرە repulsion دروست بووە و S مان هەیە لێرە کاتە بێرە چی بێت S بێت چونکە ئەگەر S و S نەبن ئەی چۆن repulsion دروستە بێت تۆ ئێرە بکەی بە نۆرس ئەو کاتە attraction دروستە بێ و پرسیارەکەت غەڵەتە بێت کاتە ئێرە S ئێرە بێ بەچی ئەبێ بە N ئەی چۆن دایرەکشنی کەرەنتەکە دروستکەی لە ناو ڕێزیستەرەکەیە again we use right hand rule your thumb is toward the north of the magnet and the current goes up in front of the coil and goes down behind the coil بەم شێوازە لە پێشەوە چێتە سەرەوە لە دی پشتەوە کەرەنتەکە چێتە خوارە لە دی پێشەوە current is up لە دی پشتەوە کەرەنتەکەیەتە خوارەوە و دایرەکشنی کەرەنت لە ناو ڕێزیستەرەکە بەم شێوازەیە ینی لە ڕایتەوە بۆ left هەبێ و لێرە ئەگەر بین دایرەکشنی induced کەرەنتەکە بکەین وتم لێرە always لە moving ئەوەی attraction دروستە بێ لەبەرەوەی ئەمە ساوسە ئێرە بێ بکەم بە نۆرس ئەگەر تۆ بێ بیکەی بە ساوس ئەمەش repulsion دروستە بێ کاتە بحەلی پرسیارەکەت غەڵەتە بێ بێ ئاگادار بی لە حاڵەتی moving ئەوەیە always attraction forces produce ئەمە نۆرس کاتێ ئێرە ساوسە دیسان right hand rule بەکارێنین بۆی دایرەکشنی induced کەرەنتەکە بکەی دەبێ your thumb is always toward the north of the magnet بەم شێوازە وەبێ فیلدەکە لە پشتەوە یان کەرەنتەکە لە پشتەوە بچێتە سەرەوە لە دی پێشەوە بێتە خوارە بەم شێوازە لە دی پشتەوە current is up and in front is down یعنی لێرە چێتە سەرەوە لە دی پێشەوە کەرەنتەکەیەتە خوارەوە و بەم شێوازە و کاتە کەرەنتەکە چۆنە بێت لە ڕایتەوە لە لێفتەوە بۆ ڕای دەرەچێت لە پرسیارە احتیمالی ئەم چۆیسانت باتێ بڵێ left to right right to left current is not induced یان none of them بۆی بتوانی بە ئاسانی حەلی پرسیارەکان بکەی و کۆمەڵە پرسیاری تری زۆرمانەیە کە توی خوێندکار دواتر ئەتوانی هەرێکێک لەو پرسیارانە حەلکەیت و لێرەشە ئەنسەری هەموو پرسیارەکان هەیە کۆمەڵی پرسیارمانەیە کە زیاتر ڕەبتیان هەیە بە conservation of energy هی چاپتە ڕیڤیوە کە پێویستە تۆی خوێندکار ئاگاداری ئەم پرسیارانەبی لێرەیە کەشنی دووەممان هەیە لە چاپتە ڕیڤیو explain how lenz'slaw allow you to determine the direction of the induced current من هەر پێشتر پێم وتم we use lenz'slaw in order to determine the direction of current لە ڕێگەی ئەو ستێپانەی کە باسم کرد ئەی چۆن نتوانین دایرەکشنی کەرەنتەکە ئیندیوسکەین تۆ ئۆڕێدی ئەبێ بزانیت the direction of the induced current ئەو کەرەنتی کە لێرەیە دروست بووە always is in opposite to the change that created لەبەرەوەی کە دایما ئەو کەرەنتەی لێرەیە دروست بوو مەگنێتیک فیلدی کە لێرەیە دروست بوو ئۆپۆزیتی ئەوەیە لەو ڕێگەیەوە تۆ توانی بە ئاسانی دایرەکشنی کەرەنتەکە بدۆزیتەوە کوێشنی شەشەممانەیە لە چاپتە ڕیڤیو explain how lenz'slaw illustrate the principle of energy conservation ئەمەشمان باس کرد وتمان بۆ نمونە ئەگەر بێت و ئەمە لە حاڵەتی ئەپڕۆچی نابکەین strength magnetic field لێرە زۆرە بێ ئینێرجی زۆرە بێ بۆی ئەم ئینێرجیە بە کۆنستانتی بمێنێتەوە is try to repel the magnet لێرە لە حاڵەتی ئەتراکشنەکەیە strength magnetic fieldەکە کەمە بێتەوە بۆی ئەتراکت دەکاتەوە بۆی strength magnetic fieldەکە بە کۆنستانتی بمێنێتەوە بۆی ئەڵێن by opposing change in the external field the induced magnetic field prevent the system energy from increasing or decreasing لەم حاڵەتەیە decrease بێ ئەتراکت دەکاتەوە بۆی remain کۆنستانتیکە لەم حاڵەتەیە increase بێ ریپڵیەکە بۆی بە کۆنستانتی بیهێڵێتەوە
وما احتمال بڵێ which of the following is obey یان work as a principle of energy conservation و کاتە تۆ lenz'slaw هەڵبژێریت. کوێشنی 7 لە chapter review پرسیارێکی جوانە. Does dropping a strong magnet down a long copper tube induce a current in the tube؟ طبعا ئەمە دوو بەشە پرسیارەکە. بەشی یەکەمیان لە کوێشنی 7 بۆ نمونە ئەگەر با بڵێن هینێکمان هەبێت کەپەر تیوبێکمان هەبێ یان سۆلینۆیدێکمان هەبێ فەرق ناکە بەم شێوازە. ئەگەر مەگنێتێکمان هەبێ لێرە فەرق ناکە نۆرس بە یان ساوس. هە پرسیارەکە لێت does a dropping a magnet down a copper tube ینی بۆ نمونە ئەگەر لێرەیە ئەمە بچێتە ناو تیوبێکەوەڵێ does a current is induced in the solenoid؟ بەڵێ بێگومان چونکە ئەمە لێرە فیلدی هەیە. ئێمە پێشتر لەسەرەوە باسمان کرد if you move the magnet inside a solenoid or a copper tube then the magnetic field is going to change and current is induced inside the solenoid. بەشی دومی پرسیارەکە مهمە. what effect will the induced current have on the motion of the magnet؟ هەڵە چه کاریگەریەکیە لەسەر موشنی مەگنێتە چونکە ئەمە حساب کە فۆرسی گرافیتیش بەرەو خوارەوە چی دەکە ئەتراکتیەکە ینی ئەم مەگنێتە ئایا هەرڕاستەوخۆوەکو فریفۆڵێکەکەوێتە خوارەوەیان موڤمنتەکەی گۆڕانکاریی بەسەرای بێگومان موڤمنتی ئەم مەگنێتە لەناو ئەم سۆلینۆیدەیە سلۆ داونەکە ینی slowly is gonna come down inside the copper tube. بۆچی؟ لەبەرەوەی ئۆڕێدی ئەزاننێەوە بەپێی lenz'slaw the magnetic field of the induced current is in the opposite direction to the chain that created. ئێستا ئەم کەرنتی کە لێرە دروست بە تەمە خۆتان نەزانن ئەم لایە بێتەوە بە نۆرس لەبەرەوەی ئێمە moving toward یان ئەپرۆچە repulsion force دروست هەبێ ئێمە نۆرسەوە نۆرس ئەم repulsion forceە هەوڵیان مەگنێتەکە بەرەو دەرەوە فڕۆباتە دەرەوە بەڵام فۆرسی گرافیتیش بەرەو خوار و ئەتراکتیەکە وای لێ لە ریزڵتە کاڵێ چ ئەفێکتێکیە لەسەر مۆشنەکە ئەم مەگنێتە is gonna slowing down یان it takes more time in order to come down. بەڵام ئەگەر ئەمە با بڵێن کەپەر تیوبێک نەبێ یان هەر کۆندەکتەریش ئەتیادی بێت یان ئیڤن کۆندەکتەر نەبێ ئینزولەیتەرێ بێ ڕێک ئەتیادی و فریفۆڵەکەی بەس لەبەرەوەی ئەمە کۆندەکتەرە نام کۆندەکتەرەیە کەرنت ئیندیوسە بێ و ئۆپۆزیتی سۆرسەکە ئاوەستێک کە مەگنێتێکە لەبەرەوە چۆنەکەێتە خوارەوە سلۆلی ئەکەێتە خوارەوە. من لە یوتیوب ڤیددیو زۆرە لەسەر بابەتە توانن سێرچی بۆ بکەن. باشە کوێشنی 9مان هەیە ئەمەش پرسیاری بە کەلۆری و پرسیارێکی گرنگە. An electromagnet is placed near a coil of wire. طبعا ئەمە electromagnet electromagnet فەرقی هەیە لەگەڵ مەگنێتی ئەتیادی. مەگنێتی ئەتیادی خۆمان زانین نۆرس و ساوسێ بەس electromagnet ئەو مەگنێتانن کە بۆی ئەلکتریسیتیەوە دروست بوون. یعنی ئێستا لێرە ئەمە پێوچە electromagnet لەبەرەوەی کەرنتێک لەناو ئەم سۆلینۆیدا هەیە و کردێتی بە مەگنێت لایەکی بۆ بە نۆرس لایەکی بۆ بە ساوس لێرە ئێمە ئەلکترۆمەگنێتێکمانتانەوە کردی قەت بن ئەمە لێرە پۆزیتیڤ و نێگەتیڤ یانی بە باتریەکەوە بەسراوە ئەم سۆلینۆیدی کە هەمانە لەبەری بە باتریەوە بەسراوە لەبەری کەرنتی پیاڕوە بۆ بە مەگنێت بۆیە پێوچە electromagnet. باشە. So we have an electromagnet is placed next to a coil of wire in the arrangement shown below لەو ڕسمەی کە دیارە. According to lenz'slaw, what will be the direction of the induced current in the resistor in the following case؟ طبعا لە دوو حاڵەتە داوای دایرکشنی کەرنتەکە لەناو ئەم ریزستەرەیە کە هەمانە هەروەکو ئەم پرسیاری پێشووایە ئەوانی کە ئەو حاڵەتانی کە باسمان کرد هیچ فەرقی نییە مجرد لەبرێ مەگنێتێکمانە بێ ئەلکترۆمەگنێتێکمانێ بەڵام ئەبێ ئاگاداربی پێشەوەی ئەسڵان سێری AUB بکەی لێرە لەبەری ئەلکترۆمەگنێتت هەیە ئەبێ بزانی دایمە کەرنت لەگەڵ پۆزیتیڤایە ئەمە لە چاپتەری 5 مفروزە فێر بوو بێتی لەبەرەی ئەم لایە ڕەبتی بە پۆزیتیڤەوە یان کۆنێکت کراوە بە پۆزیتیڤەوە ئەم لای نەگەتیڤە کەرنت لەگەڵ پۆزیتیڤ ڕۆ ینی کەرنت بەم شێوازاڕۆ لە دی پشتەوە چێتە سەرەوە لە دی پێشەوەیەتە خوارەوە کاتە یەکەم خطووە تۆ لەبەری ئەلکترۆمەگنێتێکت هەیە نازانی کامە نۆرسە کامە ساوسا بێ ڕایت هەنجوڵ بەکاربێنی و لێرە کەرنتەکە یاویتە تێ ینی کەرنتەکە دراوە بەڵام تۆ بێ چی بدۆزیتەوە بزانی کام لای نۆرس و کام لای ساوسە بۆی بزانی ریپەڵشن دروستە بێ یان ئەتراکشن دروستە بێ یانەوە حاڵەتانی سەرەوە چۆن دروستە بن لێرەیە لەبەری کەرنت لە دی پشتەوە چێت سەرەوە لە دی پێشوێتە خوارەوە ئەم لایە بێ بە نۆرس و ئێرا بێ بەچی بە ساوس کاتێ ئێستا حالەن وەکوایە مەگنێتێکت هەبێ کام لای نۆرسە و ئەو لای ساوسە ینی ئەمی بۆچی ئەویتە تێ بەس بۆی تۆ بزانی کام لایە نۆرسە کام لایە ساوسە ئەمە ئەلکترۆمەگنێتێکە باشە ئەڵێ دایرکشنی کەرنتم بۆ بدۆزەرەوە لە حاڵەتی ئاڵەچی the magnetic field suddenly decreases after the switch is opened کەوتی after the switch is opened ینی مە لە حاڵەتی لەو حاڵەتی یەکەما کە
طبعا پێشتر بەم شێوازەی کە هەیە باس نەکراوە بەڵام لەم پرسیارەڵێ the magnetic field suddenly decreases بۆی ئەم magnetic fieldەی کە لێرەیە هەیە لە پرێکا کەم بکە بەچی کەمەکە سویچەکە بکەیتەوە ینی بیگوژێنیتەوە ئەم کارەبایە ئەم سویچی کامانێ بیکەیتەوە ئەو کاتە فیلدەکە دیکریسەکە ئەمە وەکو چی وایە وەکوایە بڵێ ماگنێتەکە دوورخەیتەوە یعنی کەروتی switch is open وەکوایە moving away بێ ئاگادار بە moving away لەبەری فیلدەکە دیکریز بووە ینی ئەم قسەیە کرد وەکو حاڵەتی ئێرە moving ئەوەی وایە وەکوایە ماگنێتەکە دوور خستبێتەوە لە سۆلینۆیدەکە کاتە بێت چ جۆرە فۆرسی دروست بێ ئەبێ فۆرسی ئەتراکشن دروست ببێ باشە بۆی فۆرسی ئەتراکشن دروست ببێ ئەبێ ئەم ماگنێتە ئەم لای خۆی بکا بەچی ساوس ئەم لای خۆی بکا بەچی بە نۆرس چون north to south is going to attract each other then we use right hand rule in order to find the direction of the current inside the resistor بەم شێوازە current لە دی پشتەوە چێتە سەرەوە لە دی پێشەوەیەتە خوارەوە بە پێ right hand rule هەینێرا چێتە سەرەوە لە دی پێشەوە current دێتە خوارەوە ئەو کاتە دایرکشنی currentەکە لەکوێ بۆ کوێ لە left بۆ right باشە مە حاڵەتی یەکەم حاڵەتی دووەم ئەڵێ the coil is moved closer to the electromagnet ئەگەر ئەم کۆیلە نزیک کەینەوە جەماعەت ئەگەر ئەم کۆیلە نزیک کەینەوە با ئەمە بسڕینەوە بۆی ڕسمی دووەمتان بۆ دروستکەم ئەگەر ئەم کۆیلەی کە هەمانە نزیکی بکەینەوە چی دروستە بێ لە حاڵەتی ئەپڕۆچە ریپەڵشن فۆرس دروستە بێ باشە کاتە بێ لێرە لە بینی ئەم دوانەیە ریپەڵشن دروست بێ ئاگادار بەمە هەر ئێنە نۆرسە ئەمە ساوسە ئەوەی کە پێشتر دیاریمان کرد بۆی ریپەڵشن فۆرس دروست بێ ئەم لای کۆیلەکە ببێ بە نۆرس و ئەو لای کۆیلەکە بێ بە ساوس کە تۆ نۆرس و ساوسەکە دیاری کرد و کاتە لە ڕێگەی ڕایتانجوڵەوە زۆر بە ئاسانی ئەتوانی دایرکشنی کەرنتەکە بدۆزیتەوە کە لێرە نۆرسەکەمان بەرەو لەفتە کاتە بێ پەنجە گەورە بۆ لەفت بێ لە دیوی پێشەوە کەرنتەکە چێتە سەرەوە و لە دیوی پشتەوە کەرنتەکە یەتە خوارەوە بەم شێوازە دایرکشنی کەرنتەکەمان لەکوێ بۆ کوێ بێ لە ڕایت و لەفتەوە مەیشەکە لە پرسیارە گرنگەکان کە احتیمالی هەیە بەم شێوازی کە لە پێشترا باسمان کرد نێتەوە و بەم شێوازە ئەلکترۆمەگنێتێکت باتێ بۆی بتانی کە خۆت پۆزیتیڤ و نێگەتیڤەکان دیاریکەی پێشێک بچمە سەر پرسیاری داهاتوو بە ئەم نۆتەت بەمێ بۆ نمونە ئەگەر ئەم ڕسمی ئەلکترۆمەگنێتت لێرەیە بۆ بکەمەوە بۆی لێت تێک نەچێت چۆن بتانی پۆڵەکان دیاری بکەی تاوان ئەمە لەبەر ئەوەی کە هێشتا ڕەبتم نەکردو بە باتریەکەەوە حالێن ئەمە هەر کۆیلێکە نەبوو بە ماگنێت بەس هەر کاتێک ئەمەت ئەم کۆیلەت ڕبت کرد بە ماگنێتێکەوە یان بە ئەفو بە باتریەکەەوە بۆ منامە پۆزیتیڤ بۆ من نێگەتیڤ بوو ئێستا کەرنت بە ناو سۆلینۆیدەکە ڕۆ سۆلینۆیدەکە بێ بە ماگنێت ینی نۆرس و ساوسیە کامە بێ خۆت بتوانین نۆرس و ساوسەکە دیاریکەی سۆ چۆن بتوانم لێرە نۆرس و ساوس دیاریکەم ئەم نۆتەی کە تۆزێ لەمە پێش پێم وتی دایمە پۆزیتیڤ چارجەکە لەکوێ بوو کەرنت لێوەڕوە لەبەر ئێستا پۆزیتیڤ چارجەکەمان لەم لایە کەرنت لە دیوی پشتەوە سەرەکەی لە دیوی پێشەوە یەتە خوارەوە ئەوە پێی ڕایت هاند ڕووبیکەی بەم شێوازە لە دی پشتەوە چۆتە سەر دی پێشواتە خوارەوە ئێرا بێ بە نۆرس ئێرا بێ بە ساوس ئیتر ئێستا تۆ مەگنێتێکت هەیە نۆرس و ساوسەکە ێزانی ئەگەر لە کۆیلێکی نزیک کەیتەوە ئەزانی نۆرسەکە نزیک بووتەوە یان دوور کەوتێتەوە ئەو کاتە بە ئاسانی توانی هەلی پرسیارەکانت بکەی ئەگەر بەم شێوازە نەبوو با بڵین بەم شێوازەیان بوو ڕسمی کۆیلەکەت بۆ بکەمەوە باشە ئەم جارە ئەگەر ئەم لایە پۆزیتیڤ بێت و ئەم لایە نێگەتیڤ بێت ینی پۆزیتیڤەکە لەم لایە بێت نێگەتیڤەکە لەو لایە بێت من وتم کەرنت دایمە لەگەڵ پۆزیتیڤە و مادەم کەرنتەکە لەگەڵ پۆزیتیڤە کاتە بێت کەرنت لەم سایدەوە سەرکەوێت یانی لە دی پێشەوە چێتە سەرەوە لە دی پشتەوێتە خوارەوە ئەو کاتە کە بە ڕایت هاند ڕوو بیکەی لە پێشەوە بێت کەرنت ئەپ بێت لە پشتەوە داون بێت ئێرا بێ بە نۆرس ئێرا بێ بە ساوس یعنی ئەمە بۆچی پێوتی بۆ منە ئەگەر پرسیارێکی لەم بابەتە تۆ ئەلکترۆمەگنێتت تۆ نازانین نۆرس و ساوسەکەی کامێ بتوانین لە ڕێگەی ئەم نۆتۆ نۆرس و ساوسەکە دیاریکەی ئەنجا بچیتە سەر حاڵەتەکانی تر ئایا حاڵەتی ریپەڵشن دروستە بێ ئەتراکشن دروستە بێ ژینا تۆ ئەم نۆرس و ساوسە نەبێت و لە پایە کۆلێ دابنێ تۆ چوزانی کە ئەمە هەنێگەرم نۆتە نەزانی چوزانی ئەم لایە نۆرسە و لایە ساوسە کام لای کۆیلەکە بکەی بە نۆرس کام لای کۆیلەکە بکەی بە ساوس بۆ ئیشەڵا هیچ ئیشکالێکت نەبێ لەم بابەتە ئاخی پرسیاری چاپتە ڕیڤیو لەسەر لێنس لەو پرسیاری پێنجەمە کەشنی نمبر 5 Question number 5 ئەڵێکی تقریبا وەکو پرسیاری حوتەم وایە rapidly inserting the north pole of a bar magnet into a coil of wire connected to a galvanometer یعنی ئەگەر ئەمە ماگنێتێک بێ ئەمە نۆرس بێ ئەمە ساوس بێ لێرەیە خۆی پێی وتووی ئەم سایدەی نۆرسە ئاگادار بە
ئەگەر ئەمەش سۆڵینۆیدێک بێ ئەم سۆڵینۆیدە کۆنکت کرابێ بە گەلڤانۆمیتەرێکەوە. Remember that if you insert a bar magnet into a coil of wire, then current is induced and cause the needle of the galvanometer to deflect. پرسیارەکەش هەڵێ rapidly inserting the north pole of the magnet. دەبێت تێبگی کە north pole insert کراوە چون خۆی لە پرسیارەکە پێوتووی connected to a galvanometer cause the needle of the galvanometer to deflect to the right. هەڵێ ئەگەر ئەم north pole بچێتە ناو ئەم کۆیلەوە نیدڵی گەلڤانۆمیتەرەکە بەرەو right deflect دەکە. یعنی current induced بووە. مادەم کەرنتیش induced بووە deflecتی گەلڤانۆمیتەرەکە بەرەو شوێ بەرەو right. What will happen to the needle if you do the following؟ هەڵە چی بەسەر نیدڵی ئەم گەلڤانۆمیتەرایەت لەم حاڵەتانەیە. Pull the magnet out of the coil. سێری کەنجەمات لە حاڵەتی ئینسێرتە کەرنتێک induced بووە وای لە نیدڵەکە کردو بەرەو right deflectکە. کاتە گەرمە بینیتە دەرەوە بە پێی lenz'slaw ئەبێ repulsion لەم حاڵەتیان repulsion دروست بووە لە حاڵەتی دووەمە attraction دروست بووە بێ direction کەرنتەکەش عکس بێتەوە کاتە ئەگەر بێت و ئەم مەگنێتە بێنینە دەرەوە یعنی north pole-ەکە pulling outکە بینە سەرەوە ئەو کاتە بەرەو left deflectەکە. یعنی نیدڵی گەلڤانۆمیتەرەکە بەرەو left با بڵێن deflectەکە. B ئەڵێ let the magnet sit at rest in the coil. یعنی ئەگەر ئەم مەگنێتە لەناو ئەمەیە لە حاڵەتی ستیشنەریە بمێنێتەوە. من پێم وتن بۆی ئەلکتریسیتی induced بێ پێویستت بە مەگنێتە. پێویستت بە کۆیلە پێویستت بە مۆشنە. ئەگەر تۆ ئەم مەگنێتە لەناو ئەمەیە لە حاڵەتی ڕێستا دایبنی لە حاڵەتی ستیشنەریە دایبنی current induced نابێ کاتە لە حاڵەتی دووەمە با بڵێن نیدڵی گەلڤانۆمیتەرەکە لەسەر زیرۆ ئەمێنێتەوە هیچ current induced نابێ. C کە ئەخیر داواکاریەتی thrust the south end of the magnet into the coil. ئەڵێ ئەم جارە با ساوسەکە بەرەو ناو مەگنێتەکە بێت. یعنی هەمان پرسیارت بۆ بکەمەوە ئەم جارە لە بری ئەوەی north pole بێتە ناوی south pole drop کاتە ناو مەگنێتەکەەوە. مادەم بە north pole بەرەو right deflecتی کردو کاتە بە south pole بەرەو left deflectەکە. ئەمە هەموو lenz'slaw بوو هیوادارم سووتان لێبینی بێ خوێندکارانی خۆشەویست تاوانی داهاتوو کە باسی فارادایی لۆکەین بە دیتێڵ کاتیش خۆش.